ئەمجا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم خوای گەورە، خوای گەورە ترس و خەوف لە دڵی کافرەکان دەر ئەکا بەرامبەر بە ئێوە، واتە لێتان ناترسن. ئەوە کارەسات ئەمڕۆ بێباوەڕان وڵاتە زلهێزەکان لێمان ناترسن، ئێمە لەوان دەترسین. شتەکە پێچەوانە بۆتەوە. ئیمامی خالیدی کوڕی وەلید پێشەوا و پێشەنگ و قائیدی باوەڕداران ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، کاتێک کە هات وڵاتەکانی لە بێباوەڕی و لە کوفر ڕزگار کرد بە ئیزنی خوا، تەماشای ئەو غیرەتەکە، نامەیەکی نارد بۆ کیسرا پاشای فارسەکان، وتی ئەی کیسرا مسلمان بە سەلامەتە بی، ئەگەر مسلمان نەبی ئەی کیسرای پاشای فارسەکان، وەڵاهی پیاوانێکت بۆ دەنێرم یحبون الموت کما تحبون الحیاة، هەروەکو چۆن ئێوە حەزتان لە ژیانە، ئەو پیاوانەی کە من بۆتان ئەنێرم هەمویان حەزیان لە مردنە، هەروەکو چۆن ئێوە حەزتان لە ژیانە. چەنێ تامەزرۆی ژیانن ئێوەی بێباوەڕ، ئەوان زیاتر تامەزرۆی مردن لە پێناو خوادا بکوژرێن. ئەگەر مسلمان نەبی ئەوانەت بۆ نێرم. کاتێک کە کیسرا نامەکەی خوێنایەوە، ئیمامی خالیدی کوری وەلید ڕەزای خوای لێبێ هەڕەشەی لێ دەکا ئەگەر مسلمان بی سەلامەتن، حەقمان نییە بەسەرتانەوە. تەواو. کیسرا یەکسەر نامەی نارد بۆ مەلیکی سین، بۆ پاشای چین. نامەی نارد بۆ پاشای چین، وتی پێویستمان بە یارمەتییە ئەی پاشای چین. جاران تەیارە نەبووە، بۆیە کابرا بە چەنەها مانگ ئەمجا گەشتە ئێرانە، بە ئاسانی نەیەگەی. ئێستاش ئەگەر تەیارە نەبێت جوولەکە چییە؟ جوولەکەی ترسنۆک چییە؟ ئەگەر تەیارە نەبێ ئەوانە پیاوی ئەوەن مسلمانان بکوژن؟ نابەخ. پاشای چین نامەکەی کیسرای پێگەیشت، داوای یارمەتی و کۆمەکی ئەکا. مسلمانان هەڕەشەمان لێ دەکەن، ئێمەش چاریان ناکەین. ئەزانی وەڵامەکەی پاشای چین چی بوو؟ وتی ئەی کیسرا یا کیسرا لا قوة لی بقوم لو أرادوا خلع الجبال لخلعوها. ئەی کیسرا من ناتوانم بەرەو ڕووی سوپایەک ببمەوە کە باوەڕدارانن، ئەگەر بیانەوێ شاخێکی گەورە هەڵکەن هەڵی ئەکەنن، من چۆن ئەتوانم بەرەو ڕووی ئەوانە ببمەوە؟ بەخوا حەقم نییە بەسەرتەوە. هیچ کەسێکی بۆ کیسرا نەنارد، تەمەن کیسرا لەناو چوو. ئەوە غیرەتی مسلمانان بوو، ئەوش بێغیرەتی حاشا عەزری بێ باوەڕان بوو کاتی خۆی. من ناتوانم لەگەڵ قەومێکا بجەنگم، من ناتوانم سەربازت بۆ بنێرم بۆ قەومێک ئەگەر بیانەوێت شاخێک لە بن هەڵکەن هەڵی ئەکەنن، من چۆن نەتوانم بەرەو ڕووی ئەوانە بمەوە؟ ئەوەیە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم خوای گەورە سزاتان ئەدا چونکە ئێوە ڕێگای خوا ناگرن. ئەو کاتە ترس و خەوفی ئێوە سام و هەیبەتی ئێوە لە دڵی بێباوەڕەکان و دوژمنەکانتانە نامێن. ئەمڕۆ نەماوە، هەر حسابت بۆ ناکەن. بۆچی؟ لەبەر ئەوە ئیمە خالیدی کوڕی وەلیدمان نەماوە، عومەری کوڕی خەتابمان تیا نەماوە، کۆمەڵە گەنجێکی ئیماندارمان تیا نەماوە، بۆیە ئەوەمان بەسەرا هاتووە، بۆیە مسلمانان ئەم ڕەوایان لێ دێت. ئەگینا ئیمامی خالید زیندوو بوایە حەدیان چی بۆم شتانە بکەن ئەوان. بەڵێ خۆشەویستان، بۆیە ئێمە بەم مرۆڤانەوە فەخر و شانازی دەکەین، نەک بە یاریزانێکی بێباوەڕی کافرەوە. بەمانەوە شانازی بکە، فەخر و شانازی بکە، بەمانەوە سەربەرز بە، نەک بە بێدینیەک بەدوای تۆپێکە ڕاکات. ئەوە حاڵەکەی ئێمەیە، موعجیبی میسی و ڕۆناڵدۆ و ئاگای لە خالیدی کوڕی وەلید و عومەر کوڕی خەتاب نییە. ئەو حاڵی میللەتەکەمانە. بە دیار وتارێک و دانانیشێ پەڕێدا یەک سەعات سەعات و نیە دانیشێ بە دیار یاریەکە وزام کافر ئەم کافرەی باتەوە ئەو کافرەی باتەوە. ئەو حاڵەکەی ئێمەیە. بەتەماین مەهابەت و سام و هەیبەتمان لای کافرەکان هەبێ؟ نابێت. ئێمە شێت و شەیدای ئەوان بووینە، ئەوان حسابمان بۆ ناکەن، بە مرۆڤمان نازانن.